سلام علیکم. علیکم السلام و رحمة اللە گوڵی بەسڕاوی. مامۆستا مامۆستای گوڵ و جەرگ چۆنی؟ قوربانی هەردوو چاوەکەم عەزیزەکەم. مامۆستا گیان عەزێت نەبێ پرسیارێ. فەرموو قوربانی. مامۆستا مامۆستا حادیسەی مۆتۆر کردم حادیسەی مۆتۆر کردمە حەد و حەد و قاچم شکیا و ناتوانم نۆشکەم ئەبیە بۆ عەرزەکە نۆشکەم. حادیسەی چی کردیتە؟ حادیسەی مۆتۆر. کەی؟ والله دۆکە مامۆستا گیان. بەڕاست بەڕاست یعنی؟ ئەوە ڕاست مامۆستا گیان هەردوو قاچم شکیاویسە. وەڵی بەداخەوەم زۆر زۆر بەداخەوەم. مامۆستا بۆتە چاو مامۆستا خۆی کردە چاو ئەوەنە وەسف خۆی کرد من وا وەقوتم من ئاوا ئاوە تا بوویتە چاو بڕۆ بڕۆ تر تەواو وەڵا بێ حیوانێ سەر ببڕی بۆی چاو لە چاو نفوس هەر باشە ملت نەشکاوە شوێنی تر نەشکاوە بە قاچی وەستاوی کاکە تۆ ئەوەنە وەسفی خۆتەکەی وە تا بووتە چاو خەڵک هەمووی چوار ژنم هەیە و ئاواکەم و ئاوا بە خۆتم و نازانم چیمانە وا لێکرد خەڵک هەمووی تەمەنا بکە بڵێ خۆتە کردە قارون کاکە خۆتە کردە چاوە پەنا بەسی لە شەیتان تا فەرمووت و قاچشکا بڕۆ بڕۆ چیەکەی تەواوتر هیچی هیچی پێ ناکرێت هیچی پێ ناکرێت دە بڕۆ وەڵا چی لەو چوار ژناکەی ئیجازیان بەرە ئیجازەی ئیجازەی مەفتوحیان بەرە باورنە بۆ ماڵ باوکیان تا چاکە بیتۆ. بەس بۆ زەمەلەم لێ مەکە قاتقوا ناوسکم. ئەی وایە کاکە ئەوەنە وەسفی خۆتە کرد من ئاوامە من وامە ئەوە تا بڕۆ دە بڕۆ ئەوە چاو نفوس وای لێکردی تەختی کرد جا مەمنون بە قاچەکان وەستا قاچی شوێنی تری هیچی لێ ناتوە. والله ما خوای گەورە شفا دا خوای گەورەش وەڵا باچە نوێژەکەی نوێژکە مشکلەی نوێژ نییە مشک خەمی شتی تر دەبێ کاکە ئەو نوێژەکە خوای گەورە لێت قبوڵەکە شتی تر خەڵ لێت قبوڵ ناکە خالق لێت قبوڵەکە بەس مەخلوق لێت قبوڵ ناکە. والله والله مامۆستا گیان حیا و سیامە بۆ مۆتۆر و سیامە بۆ جێبەگا سای جێب هات لێمدا دومەتە حەب فڕیم و بە ئاسمان وەک کۆتر. مشکلە نیە فڕیت بە ئاسمان بەس بگیرەوە چۆن هایتە خوارەوە بە چی هایتە خوارەوە بە سەرا بە قاچە بە چییە؟ والله بەلا بە چییە؟ مامۆستا بینی قاچەکانم هەردوو قاچم چۆن بێژم عجاوێبی خوایە چۆن بێژم مێشکم نەتەقی. ئێتر بە قاچا کەوتی بە مێشکا بکەرە مێشکە تەقی. بەخوا ئیدای خوایە قەسەم بەخوا. ئەی تۆ قەینا نابێ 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 باڵێک ببەستایە شتێک ببەستایە کڵاوی لەسەرتایە بوایە شتێک بکردایە ئەمینانە ببەستایە. کڵاوی چی مامۆستا گیان تۆ دڵی خۆمی بەخوا ئەوە بوومە ئیسە ناتوانم بە جێ هەڵسمەوە نە ئاوە. وەڵی تخوا ڕەحمت لێ بکا خوا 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 دەرگای خێرە لێ بکاتەوە یاخوا. سپاس مامۆستا گیان. سەلامەت بی سەلامەت بی ئەی بیاخوا.